فضلی زانست لە ڕوانگەی فرمودەی پێغەمبەر صلى الله عليه وسلم. فرمودەی یەکەم: حەمیدی کوڕی عەبدوڕەحمان دەڵێت گوێم لە معاویەی کوڕی ئەبوو سوفیان بوو، خوالی ڕازی بێت، دەیوێت گوێم لە پێغەمبەری خوا صلى الله عليه وسلم بوو، دەیفەرموو: من يريد الله به خيرا يفقهه في الدين. واتا هەر کەسێ خوا خێری پێوە بوێ شارەزای دەکات لە ئاین، واتا بەڕاستی زانست بە فێربوونە. ابن حەجەر ڕەحمەتی خوای لێبێت لە کتوبی الفتح لە بەرجی یەکەم لا 134 دا دەڵێت ئەم فرمودەیە سێ حکم لەخۆ دەگرێت. یەکێکیان چاچی فێربوونی زانست، پاشان ئەو دواشی باز دەکات. ڕەحمەتی خوای لێبێت لە پاشاندا دەڵێت کورتەی فرمودەکە ئەو کەسەی لە ئاین شارەزا نەبوو، ڕێساکانی ئاین فێر نەبوو، ئەو لقانەشی کە پەیوەندیان پێوە هەیە ئەوە بێبەش دەبێت لە خێر و چاکە. و ئەبوو یعلاش ئەم فرمودەی معاویە ڕیوات کردووە، بەڵام فرمودەکە لاوازە. لە کۆتاییەکەوە ئەوەی خۆی شارەزا نەکات لە دین، خوای گەورە هیچ بایەخێکی پێنادات، بەڵام واتاکەی ڕاستە. لەبەرەوەی کاروباری ئاینی خۆی نەزانێ شارەزا نابێت و نابێتە فێرخوازێکی شەریعەتی خوا، تاڵیب الفقه. ئەمەش ڕاستەکەوە هیچ بایەخێکی پێنەدراوە لەلایەن خوای گەورە و لەمەشەوە فەزل و چاچی زانیان بەسەر خەڵکانی تر و فەزل و چاچی شارەزابوون لە زانستی شەرعی بەسەر هەموو زانستەکانی ترمان بۆ دەردەکەوێت. تێبینی لەم فرمودەیەوە بۆمان دەردەکەوێت چێ لە ئاین زیاتر شارەزا بێت ئەوە کەمتر ئارەزوی ژیانی دنیای هەیە و ئارەزوی ئاخیرەتی زیاترە. دووەم، فەزلی زانا لە هەموو کەس زیاترە و فەزلی زانستی شەرعی لە هەموو زانستەکانی تر زیاترە. فرمودەی دووەم: ئەبوو موسای ئەشعری رضی الله عنه دەڵێت پێغەمبەری خوا صلى الله عليه وسلم فەرمووی: مثل ما بعثني الله به من الهدى والعلم كمثل الغيث الكثير أصاب أرضا فكان منها نقية قبلت الماء فنفع الله بها الناس شربوا منها وسقوا وزرعوا وأصاب طائفة منها أخرى إنما هي قيعان لا تمسك ماء ولا تنبت كلأ فذلك مثل من فقه في دين الله ونفعه ما بعثني الله به فعلم وعلم ومثل من لم يرفع بذلك رأسا ولم يقبل هدى الله الذي أرسلت به. وتا نمونەی ئەوەی کە خوای گەورە منی پێناردووە لە هیدایەت و زانست وەک نمونەی بارانێکی زۆر وایە بەسەر زەویدا ببارێت. جا هەندێک لەو زەویە زەویەکی چاکە بۆ کشتتوکاڵ بە پیت و بەرەکەتە، ئاوەکە هەڵدەمژێ و دەیکا بە گوژوگیا و دانەوێڵا. هەندێکی تر لەو زەوی ئاوەکە هەڵنامژێ، بەڵام ئاوەکە دەهێڵێتەوە لەسەر زەوی و خەڵکی سوودی زۆری لێوەردەگرن و لێی دەخۆنەوە و ئاوی ئاژەڵەکانیانی پێدەدەن، ئاوی کێڵگەکانیشانی پێدەدەن و بارانەکە دای لەسەر هەندێک زەوی تر ئاوی و ناگرێتە خۆی و زەویەکی کشت و کاڵیش نییە. ئەمێ نمونەی و کەسەی کە لە دینی خوا تێدەگات و سوود وەردەگرێت لەوەی من هێناومە، خۆی لێی فێر دەبێت و خەڵکیش فێر دەکات و نمونەی ئەو کەسەی کە سوودی لێوەرناگرێ و هیدایەتی خوای بەدڵ نییە و قبوڵی ناکات. ابن حەجەر ڕەحمەتی خوای لێبێت لە کتوبی الفتح لە بەرجی 1 لا 143 دا دەڵێت ئیمامی قورتبی ڕەحمەتی خوای لێبێت دەڵێت کاتێک کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هات خەڵکی زۆر پێویستیان پێ بوو. پێش ناردنی پێغەمبەر صلی الله عليه وسلم خەڵکی بەو شێوەیە بوون چۆن باران وڵاتێکی مردوو زیندوو دەکاتەوە، ئەوهاش زانستی شەرعیش دڵە مردووەکان زیندوو دەکاتەوە. پاشان نمونە بۆ ئەوانە دێنێتەوە کە گوێیان لێی دەبێ بە زەویەکی جوداواز کە بارانی بەسەردا دەبارێ. جا هەندێکیان زانەی کارکەر و مامۆستاشن خەڵکی فێر دەکەن. ئەمەش وەک زەویە باشەکەیە کە ئاوەکەی هەڵمژی و گژوگیای دەرکرد و خەڵکی سوودی لێوەرگرت. هەندێکیشان زانستەکە کۆ دەکاتەوە بۆ ئەو سەردەمەی کە تێیدایە، بەڵام خۆی کاری پێناکات یان شارەزان نەبوو پێی، بەڵام بۆ خەڵکی بەکاری هێنا. ئەمەش وەک ئەو زەویە وایە کە ئاواکە هەڵ نامژێ کۆی دەکاتەوە و خەڵکی سوودی لێوەردەگرن. ئەمەش ئاماژە بەم فەرمودێ دەکات: نەضر الله امرأ سمع مقالتي فأداها كما سمعها. واتەخوای گەورە دەم و چاوانێک گەشاوە دەکات لە ڕۆژی قیامەتدا کە گوێیان لە فەرمودەکانی من دەبێ، پاشان وەکو خۆی دەیگێنن بەبێ زیاد و کەم.
هەندێکیشیان گوێ لە زانست دەبێ بەڵام نە لەبەری دەکات و نەکاریشی پێ دەکات و ناشی گوازێتەوە بۆ کەسانی تر. ئەمەش وەک ئەو زەویەیە کە ئاوەکەی لەسەر دەبێتە پیسایی کەوا ئاوەکە هەڵنامژێ و ناشی گرێتە خۆی بۆەوەی خەڵکی سوودی لێ ببینن. جاکۆکردنەوەی نمونەی دوانەکەی پێشوو بۆ ئەوەیە کەوا هەردووچیان بەشدارن لە سوودگەیاندنەکەدا. و نمونەی دووەم یەکەمیان دێتە ناو ئاینی ئیسلامەوە بەڵام گوێی لە زانست نابێت یان گوێی لێ دەبێت بەڵام کاری پێ ناکات و کەسیش پێی فێر ناکات. ئەمەش نمونەی ئەو زەویە پیسەکەیە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئاماژەی پێکردووە کە دەفەرمێت من لم يرفع بذلك رأسه، واتە ئەو کەسەی سەری خۆی پێبەرز ناکاتەوە واتە پشتی لێ دەکات نەخۆی سوودی لێ وەردەگرێت و نەسوودیش بە خەڵکی دەگەێنێت. دووەمیشیانە ئەو کەسەیە کە هەر لە بنەڕەتدا نایەتە ناو ئاینی ئیسلامەوە بەڵکو ئاینی پێدەگات بەڵام باوەڕی پێ ناکات. نمونەی ئەو کەسەش وەکو ئەو زەویە لووسەیە کە ئاوەکە لە خۆی ناگرێت و سوودیش بە کەس ناگەێنێت و پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئاماژەی پێکردووە ولم يقبل هدى الله الذي جئت به، واتە ئەو هیدایەتەی خوای بەدڵ نییە و قبوڵی ناکات کە من هێنامە. کەواتە ئەو فەرمودەی خەڵکی دەکات بە سێ بەشەوە. یەکەم خێری بۆ خۆی و خەڵکی هەیە وەک ئەو زەویە کە باران ببارێتە سەری دەیکات بە کشتوکاڵ و مرۆڤەکان بەکاری دەهێنن. دووەم خێری بۆ خۆی نییە بەڵام خێری بۆ خەڵکی هەیە وەک باران ببارێتە سەر زەویەک و گۆمە ئاوێک دروست بکات بۆ خۆی بەکار نایەت بەڵام خەڵکی سوودی لێ دەبینن. سێم خێری بۆ خۆی و خەڵکیش نییە ئەتوانین بڵین لە ئاین باش تێنەگەیشتووە وەک ئەو زەویەی باران ببارێتە سەری و نەیگرێتە خۆی و یەکسەر ئاوەکەت بڕوات ئەوە نەبۆ خۆی سوودی هەیە نەبۆ خەڵکیش. فەرمودەی سێم ئیبن مسعود رضی الله عنه دەڵێت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی لا حسد إلا في اثنتين رجل آتاه الله مالا فسلطه على هلكته في الحق ورجل آتاه الله حكمة فهو يقضي بها ويعلمها. وتا ئیرەی و حەسوودی بەس تەنها لەم دوانەدا دروستە. یەکەمیان پیاوێک خوای گەورە ماڵ و سامانێکی زۆری پێداوە لە کاتی خۆیدا سەرفی دەکات بە حەق و ڕاستی. دووەمیان پیاوێک خوای گەورە دانایی و لێزانینی پێبەخشیوە جا ئەویش دادوەری نێوان خەڵکی پێدەکات و خەڵکیش فێر دەکات. ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێبێت لە مەجموعی لە بەرجی یەکەم لاپەڕە 19دا دەڵێت مەبەست لە ئیرەیی و حەسوودی ئەوەیە هیوا بخوازی ئەمیش وەکو ئەوی هەبێت واتە پێویستە ئیرەیی و حەسوودی نەکەین تەنها لەو دووشتە نەبێ کە دەمانگەێنێتە ڕەزامەندی خوای گەورە. ئیبن حەجەر ڕەحمەتی خوای لێبێت لە فەتحدا بەرجی یەکەم لاپەڕە 136دا دەفەرمێت ئەو ئیرەی و حەسوودی کە لە فەرمودەکە دەهاتووە مەبەست پێی مەڵۆیە غیبتە واتە خۆزگە خواستن بەوەی تۆش وەک ئەوت هەبێت بێ ئەوەی لە بەشەکەی ئەویش کەم بکاتەوە و سووربوون لەسەر ئەوەش پێی ئەوتێت منافەسە واتە پێشبڕشێ و پێشدەستی. زاگەرە و منافەسەیە لە چاکەکردن و گوێڕالی خوای گەورە بێت ئەوە شتێکی چاک و سواس کراوە. هەروەک خوای گەورەش لە سوڕەی المطففین ئاەتی 26دا دەفەرمێت وفي ذلك فليتنافس المتنافسون. واتە جا ئەوانەی کە پێشبڕچێ و پێشدەستی دەکەن با لە بەدەستێنانی بەهەشت و ڕەزامەندی خوددا پێشدەستی و کێبڕچێ بکەن و هەوڵدەن بۆ کار و کردەوەی چاک. بەڵام ئەگەر ئەو منافەسەی بۆ خراپەکردن و سەرپێچیکردنی خوای گەورە بێت ئەوە شتێکی خراپ و زەمکراوە وەک لە فەرمودەی سەحیح داهاتووە کە دەفەرمێت ولا تنافسوا واتە پێشبڕچێ و پێشدەستی مەکەن لە خراپەکردن و دەرحەق بەیەک. واگەر ئەو منافەسەی لە شتە دروستەکاندا بێت ئەوە بێگومان ڕێپێدرا و مباحە. تێبینی لەم فەرمودەوە بۆمان دەردەکەوێت ئەگەر زانست و زانیاری و ژیریت زۆر بێت و پارەشت کەم بێت ئەوە سەرکەوتوو دەبێت و بە پێچەوانەشەوە سەرکەوتوو نابێت ئەگەر بێبەش بیت لە زانست و زانیاری با چەند خاوەن پارەی زۆریش بیت. فەرمودەی چوارەم ئەبوو هوڕەیڕا خوا لێ ڕازی بێت دەڵێت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی من نفس عن مؤمن كربة من كرب الدنيا نفس الله عنه كربة من كرب يوم القيامة ومن يسر على معسر يسر الله عليه في الدنيا والآخرة ومن ستر مسلما ستره الله في الدنيا والآخرة والله في عون العبد ما كان العبد في عون أخيه
ومن سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة. وما اجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله ويتدارسونه بينهم إلا نزلت عليهم السكينة وغشيتهم الرحمة وحفتهم الملائكة وذكرهم الله في من عنده ومن بطأ به عمله لم يسرع به نسبه. واتا هر کسی ناڕەحەتیەک لەسەر برایەکی لا بدات لە ژیانی دنیادا ئەوەی خوای گەورەش ناڕەحەتیەکی لەسەر لا دەبات لە ناڕەحەتیەکانی ڕۆژی قیامەت. هەر کەسێک ناڕەحەتیەک سووک و ئاسان بکات لەسەر برایەکی مسلمانی ئەوە خوای گەورە ناڕەحەتیەکانی دنیا و ئاخرەتی لەسەر سووک و ئاسان دەکات. هەر کەسێ عیبی برایەکی مسلمانی دابپۆشێ ئەوە خوای گەورە لە دنیا و ئاخرەتدا عیبەکانی بۆ دادەپۆشێ. تۆ چەندێ یارمەتی برایەکی مسلمانت بدەیت خوای گەورەش ئەوەندە یارمەتی دەدات. هەر کەسێک ڕێگایەک بگرێتە بەر بۆ بەدەستێنانی زانست و زانیاری خوای گەورە و ڕێگایی بۆ ئاسان دەکات تاکو دەیباتە بەهەشتەوە. هەر کاتێک کۆمەڵی خەڵکی لە ماڵێک لە ماڵەکانی خوددا کۆ ببنەوە و کتێبەکەی خوا بخوێنن و لە نێوانیاندا پند و ئامۆژگاری لێوەرگرن ئەوە بێگومان خوای گەورە ئارامەی دادەبەزێنێت بەسەریاندا و بەزەیی خۆی دایان دەپۆشێت و فریشتەکان دەوریان دەدەن و خوای گەورە ناویان دەبات لە لای ئەوانەی لە لایدان. و هەر کەسێک کار و کردەوە چاکەکانی خۆی پەلەی نێ نەکات بەرەو بەهەشت ئەوە ناوبانجی بنەماڵە و باپیرانی پەلەی پێناکەن. ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێبێت لە شەرحی مسلم لە مجلدی 17 لاپەڕە 21دا دەڵێت بۆ ئەمەش ئەومان لەسەر پێویست دەکات سەرقاڵی زانستی شەرعی ببین بەو مەرجەی مەبەست پێی ڕەزامەندی خوا بێت. ئەگەرچی ئەمە مەرجە بۆ هەموو عیبادەتێک بەڵام زۆربەی جارزانیان دەیبەستنەوە بەم مەسەلەوە چونکە خەڵکێکی زۆر گوێی پێنادەن و زۆریش لەوانەی تازە دەست بە خوێندنی زانستە شەرعیەکان دەکەن لێ بێ ئاگا دەبن. فەرمودەی پێنجەم کەثیری کوڕی قەیس دەڵێت لەگەڵ ئەبی دەردا خوا لێیان ڕازی بێت دانیشتبووم لە مزگەوتی دیمەشق پیاوێک هات بۆ لای و گوتی ئەی ئەبا دەردا من لە مەدینەوە هاتووم بۆلات مەدینەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بۆ فەرمودەیەک پێم گەیشتووەتەوە لە پێغەمبەری خواوە دەیجێڕیتەوە. ئەبوو دەردا پێی گوت چی تۆی هێناوە بۆ ئێرە؟ بازرگانی؟ تین نەخێر. دی هیچ مەبەستێکی تر نەیهێناوید؟ تین نەخێر. گوتی گوێم لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بوو دەیفەرموو من سلك طريقا يلتمس به علما سهل الله به طريقا من طرق الجنة فإن الملائكة لتضع أجنحتها رضا لطالب العلم وإن طالب العلم ليستغفر له من في السماء والأرض حتى الحيتان في الماء وإن فضل العالم على العابد كفضل القمر على سائر النجوم إن العلماء هم ورثة الأنبياء إن الأنبياء لم يرثوا دينارا ولا درهما وإنما ورثوا العلم فمن أخذ به أخذ بحظ أو بحظ وافر. وتا هەر کەسێک ڕێگایەک بۆ زانست بگرێتە بەر خوای گەورە بەو ڕێگایەک لە ڕێگاکانی بەهەشتی بۆ ئاسان دەکات و فریشتەکان باڵەکانی بەڕێز و حورمەتەوە بۆ ڕازامەندی خوێندکاری زانست دادەنێت. هەرچی لە ئاسمانەکان و زەویدا هەیە داوای لێبوردن ئەکەن بۆ خوێندکاری زانست. تەنانەت ماسی ناو دەریاکانیش فەزلی زانایەک بەسەر کەسێکی خواپەرستدا وەک فەزلی مانگ وایە بەسەر ئەستێرەکانی تریدا. زانایان و وەڕەسەی پێغەمبەرانن درود و سەلامی خوایان لەسەر. پێغەمبەران درود و سەلامی خوایان لەسەر هیچ دینار و دەرهەمێکیان بە میراتی بەجێ نەهێشتووە بەڵکو زانستیان بەجێ هێشتووە. هەر کەسێ چەندێ لە زانست وەرگرێت ئەوەندە پشکی خۆی بەرکەوتووە لە میراتی پێغەمبەر صلی الله عليه وسلم درود و سەلامی خوایان لەسەر بێت. الخەطابی ڕەحمەتی خوای لێبێت دەڵێت خوای گەورە جۆرەها سوود و بەرژەوەندی و ڕۆزی بە ماسی و جۆرەکانی تری زیندەوەر بەخشیوە بەهۆی ئەو زانستەوە کە لەسەر زمانی زانایان دەردەچێت. هەر ئەوانن حکمی شەرعی ڕوون دەکەنەوە کەوا کامەی حەڵاڵە و کامەی حرامە و ڕێنمایی خەڵکی دەکەن بۆ بەرژەوەندیەکان لە جێگەی خۆیدا ئامۆژگاری خەڵکی دەکەن بە چاکەکردن لەگەڵیاندا زیان پێنەگەیاندنیان بۆیە خوای گەورە ئیلهامیان پێدەکات داوای لێخۆشبوون بکەن بۆ زانایان لە پاداشتی ئەو چاکەکردن و بەزەیی پێداهاتنەوەیان. هەروە ئیبن حیبان ڕەحمەتی خوای لێبێت لە سەحیحەکەیدا لە بەرج یەکەم لاپەڕە 291 ئیحسان دەڵێت
لەم فەرموودەدا ڕوونکردنەوەیەکی ڕوون و ئاشکرا هەیە. ئەو زانایانە ئەو فەزڵەیان هەیە کە باس کراوە. ئەو زانایانن زانستی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەزانن، دەیگێنن، نەک جۆرەکانی تری زانست. ئایا نابینی دەفەرمێت العلماء ورثة الأنبياء، واتە زاناکان وەڕەسەی پێغەمبەرانن، درود و سەلامی خۆیان لەسەر پێغەمبەرانیش درود و سەلامی خۆیان لەسەر بێت، جگەل لە زانست هیچی تریان بە میراتی بەجێ نەهێشتووە لە پاش خۆیان. زانستی پێغەمبەری خۆمان صلی الله عليه وسلم سنەتەکانیەتی، جا هەر کەسێ نەیزانێ ئەوە زێنشینی پێغەمبەران نییە. فەرموودەی شەشەم، ئەبوو هورەیرە رضی الله عنه دەڵێت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی: الناس معادن في الخير والشر خيارهم في الجاهلية خيارهم في الإسلام إذا فقهوا. واتا خەڵکی وەکو کانزاوایە لە چاکی و خراپیدا، چاکترینیان لە کاتی نەفامیدا، چاکترینیانە لە سەردەمی ئیسلامدا ئەگەر فێری زانستی شەرعی بێت. فەرموودەی حەوتەم، ئەبوو هورەیرە خوا لێ ڕازی بێت دەڵێت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی: إذا مات ابن آدم انقطع عمله إلا من ثلاث: صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له. واتا کاتێک ئادەمی زاد مرد کردەوەکانی ڕادەوەستێ تەنها سێ شت نەبێ: یەکەمیان خێرێکی نەبڕاوە، دووەمیان زانستێ خەڵکی سوودی لێوەربگرن، سێمیان کوڕ و کتێکی باش لە دوای مردنی خێر و سەدەقەی بۆ بکەن. مەناوی ڕەحمەتی خوای لێبێت دەڵێت علم ينتفع به، وەک فێرکردنی خەڵکی و نووسینی کتێب و کتێبدانان. سبووکی ڕەحمەتی خوای لێبێت دەڵێت کتێبدانان بەهێزترە چونکە بۆ ماوەیەکی دوور و درێژ دەمێنێتەوە. فەرموودەی هەشتەم، ئەبوو هورەیرە خوا لێ ڕازی بێت دەڵێت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی: من دعا إلى هدى كان له من الأجر مثل أجور من تبعه لا ينقص ذلك من أجورهم شيئا، ومن دعا إلى ضلالة كان عليه من الإثم مثل آثام من تبعه لا ينقص ذلك من آثامهم شيئا. واتا هر کەسێ ڕێنمایی خەڵکی بکات بۆ لای ڕێگەیەکی ڕاست، ئەوە هەمان پاداشتی ئەو کەسانە وەردەگرێ کە هیدایەت دراون بەبێ ئەوەی هیچ لە پاداشتی ئەوان کەم بکات. هەر کەسێ ڕێنمایی خەڵکی بکات بۆ لای ڕێگەیەکی خراپ، ئەوە هەمان سزای تاوانی ئەو کەسە وەردەگرێ کە کار بەکردەوە خراپەکە دەکات بەبێ ئەوەی هیچ لە سزای تاوانی کەسەکە کەم بێتەوە. جا من دعا إلى هدى کردەوەی چاکەیە و هیچ چاکەیەک نییە ئەوەندەی زانستی سوودبەخش چاک بێت، چونکە هەموو ڕێپیشاندان و چاکەیەک هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ زانستی سوودبەخش کە لە ئەنجامدا دەتگێنێتە کردەوەیەکی ڕاست کە یەکێک لە بەرەمەکانیشی چاکەکردنە. فەرموودەی نوێیەم، معاذی کوڕی جەبەل خوا لێ ڕازی بێت دەڵێت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی: فضل العالم على العابد كفضل القمر ليلة البدر على سائر الكواكب. واتا فضلی کەسێکی زانا بەسەر فضلی کەسێکی خواپەرستدا وەکو فضلی مانگە بەسەر ئەستێرەکانی تردا. بەڵێ بێگومان وایە، چونکە کەسی زانا کاتێ خوا دەپەرستێت بەزانینەوە دەیپەرستێت و وەسوودەکەشی دەگاتە خەڵکانی تریش. بەڵام کەسی خواپەرست تەنها سوودەکەی بۆ خۆیەتی، بگرێت لەوانەشن نەفامیەکەی زیان بە خەڵکی تریش بگەێنێت. بەڵگەشمان فەرموودەی دێمە کە پاش ئەم فەرموودەیە دێت. فەرموودەی دەیەم، ئەبوو سەعیدی خودری رضی الله عنه گوتی: هیچ شتێکتان پێناڵێم تەنها ئەوە نەبێ لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم جێم لێ بووە، بە هەردوو گوێم بیستومە و چووەتە ناو دڵیشمەوە. إن عبدا قتل 99 نفسا ثم عرضت له التوبة فسأل عن أعلم أهل الأرض فدل عليه رجل فآتاه فقال: إني قتلت 99 نفسا فهل لي من توبة؟ قال: بعد قتل 99 نفسا. قال: فانتضى سيفه فقتله فأكمل به 100. ثم عرضت له التوبة فسأل عن أعلم أهل الأرض فدل على رجل فأتاه فقال: إني قتلت 100 نفس فهل لي من توبة؟ فقال:
ومن يحول بينك وبين التوبة اخرج من القرية الخبيثة التي أنت فيها إلى القرية الصالحة قرية كذا وكذا فاعبد ربك فيها. قال: فخرج إلى القرية الصالحة فعرض له أجله في الطريق. قال: فاختصمت فيه ملائكة الرحمة وملائكة العذاب. قال: فقال إبليس: أنا أولى به، إنه لم يعصني ساعة قط. قال: فقالت ملائكة الرحمة: إنه خرج تائبا. وتا كابراق نودونو كسي كشتبو پاشان ویستی پەشیمان بێتەوە تەوبە بکات. پرسیاری کرد دەربارەی زاناترین کەس لە سەر زەوی. پیاوێکیان پێ نیشاندا ڕۆیشت بۆ لای و پرسیاری لێکرد: من 99 کەسم کوشتووە، ئایا ئەتوانم تەوبە بکەم؟ تی دوای ئەوەی 99 کەست کوشتووە فەرمووی شمشێرەکەی دەرکرد و ئەویشی کوشت، بوو بە 100 کەس. پاشان ویستی پەشیمان بێتەوە تەوبە بکات. پرسیاری کرد دەربارەی زاناترینی کەسی سەرزەوی. پیاوێکیان پێ نیشاندا ڕۆیشت بۆ لای و پرسیاری لێکرد: من 100 کەسم کوشتووە، ئایا ئەتوانم تەوبە بکەم؟ وتی جا چی هەیە بەربەس بێت لە نێوان تۆ و تەوبەکردن؟ لەو لادێ خراپەت دەرچۆ کە تۆی تێدا بڕۆیت بۆ لادێکی چاک، دەی ئەوە جا بە جوانی پەروەردگاری تێدا بپەرستە. فەرمی بەڕێکەوت بۆ لادێ چاکەکە، بەڵام لە ڕێگا ئەجەلی هاتە پێش و مرد. فەرمی جا و فریشانەی کە ناوی ئەهلی خێر تۆمار دەکەن لەگەڵ ئەوانی تێدا کە ناوی ئەهلی شەر تۆمار دەکەن بوو بە بربەرەکانیان. فەرمووی جا ئیبلیس وتی: من لە پێشترم بۆی، چونکە ساتێک بێگوێیی نەکردوم. فەرمووی: بەڵام فریشتەکانی ڕەحمەت وتیان: ئەو بە تۆبەکاریەوە لە ماڵ دەرچووە. هەمام کە یەکێکە لەوانەی فەرمودەکە دەجێڕنەوە و پێی وتم: خوای گەورە فریشتەیەکی نارد تا داوەری نیوانیان بکات. فەرمووی: تەماشا بکەن بزانن لە کام لادەیانەوە نزیکترە ئەوە بیخەن لەگەڵ خەڵکی ئەو دەیانەوە. هەروەها لە ڕیوایەتێکی تر دەهاتووە کاتێک کاوە مەرگە خۆی هەڵدا بەرە و لای دێ چاکەکە. جاخوای گەورە میهرەبان دێ چاکەکەی لێ نزیک کردەوە و دێ خراپەکەی لێ دوور خستەوە، خستیان لەگەڵ خەڵکی لادێ چاکەکەدا. ئەمەش ڕیواەتی ئیمام ئەحمەدە، هەروە لە بوخاری فتح و لە موسلیمیشدا بۆ مەبەستە هاتووە. تۆیش لەم فەرمودە مەزنا ئاسەوارەکانی زانست و زانیاری و ئاسەوارەکانی نەزانی نەخوێندەواری دەبینی. نەخوێندەوارەکە لەبەر نەزانینی خۆی گەیاندە مردن و خەریکیش بوو ببێتە هۆی فەوتانی تۆبەکارەکە لەبەرەوەی بە نەزانی وای پێوت. و لە ڕیوایەتەکەی ئیمامی بوخاری و ڕەحمەتی خوای لێبێت بۆمانی ڕوون کردوتەوە ئەوەی کە بە نەزانی و نەخوێندەواری وای پێوتوە ڕاهیبە کە بەبێ زانست وەرامیدایەوە. لێرەوە بۆمان دەردەکەوێ نەزانی و نەخوێندەواری بەرامبەرە لەگەڵ مردن و هیچ شتێک نییە زەرمەندتر بێت بۆ ئادەمیزاد وەک نەزانی و نەخوێندەواری. بەڵام ئەوەی کە ڕاستی پێنیشاندا زانا بوو، بە زانینەوە وەرامیدایەوە، هەروەک چۆن هەندێک لە ڕیوایەتەکانەوەیان ڕوون کردوتەوە. ئەوەش بۆ هۆی ڕزگاربوونی کابرا ڕێنیشاندەرەکە و کابرای تۆبەکاریش. لێرەوە بۆمان دەردەکەوێت زانست و زانیاری بەرامبەرە لەگەڵ ژیان، بۆ هۆی بەردەوامبوونی ژیانی زاناکە و تۆبەکارەکەش پێوە لە دنیا و ئاخیرەتدا. فەرمودەی 11 ئەبوو ئومامە ڕەضی الله عنه دەڵێت: پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێت: فضل العالم على العابد كفضل على أدناكم إن الله وملائكته وأهل السماوات والأرض حتى النملة في جحرها وحتى الحوت ليصلون على معلم الناس الخير. وتا فضلی کەسێکی زانا بەسەر کەسێکی خواپەرستدا وەک فەضلی منە بەسەر نزمترین کەستاندا. خوای باڵادەست و میهرەبان و فریشتەکان و ئەهلی ئاسمانەکان و زەوی تەنانەت مێرو لە کوونەکەی خۆیدا تەنانەت نەهەنگیش سەڵاوات دەدەن لەسەر ئەو مامۆستای کە خەڵکی فێری کاری خێر دەکات. هەروها لە ڕیوایەتێکی تر دەهاتووە: صاحب العلم يستغفر له كل شيء حتى الحوت في البحر. واتە خاوەن زانست و زانیاری هەموو شتێ داوای لێبوردنی بۆ دەکات تەنانەت نەهەنگیش لە ناو دەریاکاندا. فەرمودەی 12 ئەبوو هورەیرە ڕەضی الله عنه دەڵێت: پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێت: خصلتان لا تجتمعان في منافق حسن الصمت ولا فقه في الدين. واتا دوو صفەت هەن لە دوو ڕوا کۆ نابێتەوە، واتا تەنها لە مسلمان دەهایە. یەکەمیان لەسەر خۆی و کەمدوویی، دووەمیان شارەزابوون لە ئاین. فەرمودەی 13 ابن عباس ڕەضی الله عنه دەڵێت:
پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێت دوو کەسی هەڵپەکەر هەرگیز تێر نابن، یەکەمیان ئەو کەسەی بە دوای فێربوونی زانست دەگەڕێت، دووەمیان ئەو کەسەی بە دوای دنیادا دەکەڕێت. فەرموودەی چواردەیەم ئەبوو هوڕەیرە خوا لێ ڕازی بێت دەڵێت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێت من جاء مسجدي هذا لم يأته إلا لخير يتعلمه أو يعلمه فهو بمنزلة المجاهد في سبيل الله، ومن جاء لغير ذلك فهو بمنزلة الرجل ينظر إلى متاع غيره. واتا هر کەسێ بۆ ئەو مزگەوتەی من بێت مەبەست لە هاتنی تەنها فێربوونی چاکە بێت یان فێرکردنی چاکە بێت، ئەوە پلە و پایە و کەسەی هەیە کە لە پێناوی خوادا تێدەکۆشێ، و هەر کەسێک بۆ شتێشی تر بێت جگە لەوە ئەوە پلە و پایی کەسێکی هەیە کە تەماشای شتومەچی کەسێکی تر بکات. فەرموودەی پازدەیەم معاذی کوڕی ئەنەس خوا لێ ڕازی بێت دەڵێت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێت من علم علما فله أجر من عمل به لا ينقص من أجر العامل. واتە هەر کەسێکی تر فێری زانست و زانیاری بکات پاداشتی ئەو کەسەی دەست دەکەوێت کە فێری کردووە بەبێ ئەوەی لە پاداشتی کەسە فێرکراوەکەش کەم بێتەوە. فەرموودەی شازدەیەم زەیدی کوڕی ثابت خوا لێ ڕازی بێت دەڵێت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێت نضر الله عبدا سمع مقالتي فوعاها وحفظها ثم أدها إلى من لم يسمعها فرب حامل فقه غير فقيه ورب حامل فقه إلى من هو أفقه منه ثلاث لا يغل عليهن قلب امرئ مسلم إخلاص العمل لله والنصح لأئمة المسلمين ولزوم جماعتهم. واتا خوای گەورە ڕوومەتی بەندێکی گەشت دەکاتەوە و گوێی لە فەرموودەیەکی من دەبێت جا بە جوانی لێی تێدەگات و لەبەری دەکات و پاشان دەیگێنێ بە کەسانی گوێیان لێ نەبووە، چونکە لەوانەیە کەسێک هەڵگری زانستێکی شەرعی بێت بەڵام خۆی لە شەرعدا زانا نەبێت، و لەوانەیە کەسێک ببێتە هەڵگری زانستێکی شەرعی و بیگێنێت بە کەسێک لە خۆی زاناتر بێت. سێشت هەیە لە هەر کەسێکدا کۆ ببێتەوە ئەوە هەرگیز دڵی ناپاچی و قین و بغزی تێدا نابێت لە گەیاندنی زانستی شەرعیدا. نیەت پاچی لە کارکردندا بۆ خوای گەورە، دڵسۆزی بۆ پێشەوا و کاربەدەستانی مسلمان و دەستگرتن بە کۆمەڵی مسلمانانەوە. فەرموودەی حەڤدەیەم پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێت الدنيا ملعونة ملعون ما فيها إلا ذكر الله وما ولاه أو عالما أو متعلما. واتا دنيا نفرين لكراوة أوشي تيدا نفريني لكراوة تنها ذكري خوا نبيو أوشي خوا خوشي دويتو خەڵکی لەو نزیک دەکاتەوە یان کەسی زانا یان کەسێک کە فێرخوازی زانستی شەرعی بێت. فەرموودەی هەژدەیەم ئەبوو ئومامە ڕەضی الله عنه دەڵێت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێت أربعة تجري عليهم أجورهم بعد الموت من مات مرابطا في سبيل الله ومن علم علما أجري له عمله ما عمل به ومن تصدق بصدقة فأجرها يجري له ما وجدت ورجل ترك ولدا صالحا فهو يدعو له. واتا چوار زۆر کەسن لە پاش مردنیشیان پاداشتەکانیان بۆ بەردەوام دەبێت. یەکەمیان یەک کەسێک کە لە سەنگەردا بمێنێتەوە و لە پێناوی خوادا تاکو شەهید دەبێت. دووەمیان کەسێک زانستێک بڵاو بکاتەوە تا خەڵکی کار بەو زانستە بکەن ئەوە پاداشتی بۆ دەنووسرێت. سێمیان کەسێک خێر و سەدەقێ بکات هەتا ئەو خێر و سەدەقێ بمێنێتەوە و پاداشتی بۆ دەنووسرێت. چوارەمیان کابرایەک منداڵێکی چاک لە پاش خۆی بەزوێ بهێڵێت بەردەوام دوعای خێری بۆ بکات. هەروەها لە ڕیوایەتێکی تر داهاتوە چوار شت هەن لە کردەوەی زیندوانن بۆ مردوانیش بەردەوام دەنووسرێت. جا لەوانەش کەسێکە خەڵکی فێری زانستێ بکات جا لە پاش خۆی کاری پێ بکەن ئەوە وەک پاداشتی ئەوانیش بۆ ئەم دەنووسرێت بەبێ ئەوەی هیچ لە پاداشتی ئەوان کەم بکات. فەرموودەی نۆزدەیەم پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێت خەیڕوکم من تعلم القورآن وعلمه. واتا باشترین کەستان ئەو کەسەیە کە قورئان فێر ببێت و خەڵکیش فێر دەکات. فەرموودەی 20 پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێت الخلق كلهم يصلون على معلم الخير حتى نيان البحر. واتا
هەموو دروستکراوەکان سەڵاوات دەدەن بەسەر مامۆستای خێر و چاکە تەنانەت نەهەنگ و ماسیەکانی ناو دەریاش. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. فەزلی زانست لە ڕوانگەی وتەی پێشینان السەلەف الصالح. یەکەم عومەری کوڕی خەتاب خوا لێ ڕازی بێت دەڵێت مردنی هەزار خواپەرست کە شەوان شەو نوێژی بکات و بە ڕۆژیش بە ڕۆژوو بێت بێبایەخترە لە مردنی زانایەکی ژیری بەرچاو ڕۆشن لە حەڵاڵ و حرامەکانی خوادا. دووەم عەبدوڵای کوڕی مەسعود خوا لێ ڕازی بێت کاتێک گەنجانی ببینیایە داوای زانست و زانیاری دەکەن دەیوت سەلام لە سەرچاوەکانی دانایی و ڕووناکەرەوەکانی تاریکی، پۆشاک کۆن و دڵتازەکان و بەندکراوانی نێوماڵان بۆن خۆشکەرەوەکانی هەموو تیرە و هۆزەکان. هەروەها دەڵێت سبەینان دەرچووی لە ماڵ یان زانابە یان فێرخواز چونکە خێر و چاکە جگە لەو دوانەدا نییە. سێەم ئەبوو دەردا خوا لێ ڕازی بێت کاتێک فێرخوازانی زانستە شەرعیەکانی ببینە پێی دەوتن سەلام لە فێرخوازانی زانستە شەرعیەکان و دەیفەرموو پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وەسیەتی بە چاکەکردن و ڕێزلێگرتنتان کردووە. چوارەم متەڕیفی کوڕی عەبدوڵڵا ڕەحمەتی خوای لێ بێت وەسیەتی بە کوڕەکەی دەکرد ئەی کوڕی شیرینم گەڕان بە دوای زانست چاکترە لە کارکردنێک بەبێ زانست. پێنجەم عومەری کوڕی عەبدولعەزیز ڕەحمەتی خوای لێ بێت دەڵێت ئەگەر لە تواناتدا هەبوو ببەرە زانا ئەگەر نا ئەوە فێرخوازی زانستی شەرعی بە جا ئەگەر پێت نەکرا ئەوە خۆشیانت بوێت خۆ ئەگەر پێشت نەکرا هیچ نەبێ ڕقت لێیان نەبێت. شەشەم ئەلحەسەن ڕەحمەتی خوای لێ بێت دەڵێت هەوڵدە لە زانایان بیت یان فێرخواز بیت یان گوێگر بیت بۆ زانستە شەرعیەکان هەوڵدە چوارەمیان نەبیت ئەگیناتیاتیت. هەروەها دەڵێت کەسێک بەشێک لە زانست فێر ببێت و کاری پێ بکات خێرترە لە هەموو دنیا و ئەو شتانەی کە تێشیدایە. حەوتەم سوفیانی کوڕی عوەینە ڕەحمەتی خوای لێ بێت دەڵێت بەرزترین پلە بۆ ئەو کەسانەیە لە نێوان خوای گەورە و بەندەکانیاندا بێگومان ئەوانەش پێغەمبەرانن سەلامی خوایان لێ بێت و زاناکانن. هەروەها دەڵێت من نازانم کارێکی تر هەبێ باشتر بێت لە داواکردنی زانست و زانیاری و لەبەرکردنی پاراستنی بۆ ئەو کەسەی خوای گەورە خێری پێی بووێ. هەشتم حەسەنی کوڕی ساڵح ڕەحمەتی خوای لێ بێت دەڵێت خەڵکی پێویستیان بە زانستی شەرعی هەیە بۆ دینیان هەروەک چۆن پێویستیان بە خواردن و خواردنەوە هەیە بۆ دنیایان. نۆیەم ئەبوو حەنیفە ڕەحمەتی خوای لێ بێت دەڵێت ئەگەر ئەولیای خوا زانایانی شەریعەتی خوای گەورە نەبن ئەوە خوای گەورە ئەولیای نییە. هەروەها شافعیش ڕەحمەتی خوای لێ بێت هەروە دەڵێت. دەیەم شافعی ڕەحمەتی خوای لێ بێت دەڵێت ئەوەی دنیای ئەوێ با خۆی فێری زانست و زانیاری بکات ئەوەشی ئاخیرەتی دەوێ با خۆی فێری زانست و زانیاری بکات. یازدەیەم مەیمونی کوڕی میهران ڕەحمەتی خوای لێ بێت دەڵێت نمونەی زانا لە وڵاتدا وەکو نمونەی کانیەکی ئاوی زوڵاڵ و شیرینە لە وڵاتدا. دوازدەیەم ئەبوو موسلیمی خەولانی ڕەحمەتی خوای لێ بێت دەڵێت نمونەی زانایان لەسەر زەویدا وەک نمونەی ئەستێرەکانە لە ئاسماندا ئەگەر دەرکەوتن ڕێپیشاندەرن بۆ خەڵکی بەڵام ئەگەر شارانەوە ئەوە خەڵکی دادەمێن و سەرگەردان دەبن. سیازدەیەم ئەلموبەڕید دەیوت فێری زانست و زانیاری ببن چونکە هۆیەکە بۆ گەیشتن بە دین و ئاگادارکردنەوەی بۆ پیا و ئاشنایە لە کاتی دڵتەنجیدا هاوڵ و هاودەمە لە غەریبیدا پەیوەندی دروستکەرە لە کۆڕ و مەجلیسەکاندا سەروەت و سامانت بۆ بەدەستدێنێت و بیانویەکیشە لە کاتی پێویستیدا. چواردەیەم معاذی کوڕی جەبەل ڕەحمەتی خوای لێ بێت دەڵێت فێری زانست و زانیاری ببن چونکە فێربوونی لە بەرخاتری خوا ترسانە لەخوا داواکردنی عیبادەتە دووبارەکردنەوەی زیکر و یادی خوایە و گەڕان بە دوایدا تێکۆشانە فێرکردنی ئەو کەسانەی نایزانن خێر و سەدەقەیە بەخشینی بە کەسانی خۆی خۆ نزیکردنەوەیە لەخوا چونکە بەوە حەڵاڵ دەناسرێتەوە بەوەدا ڕێگاکانی بەهەش دەزانرێ ئاشنایەتێ لە کاتی دڵتەنجیدا هاوڵ و هاودەمە لە غەریبیدا دەمەتەقێکەرە لە تەنیاییدا چەکێکە بۆ بەرامبەر دوژمنان
خۆی گەورە کەسانێکی پێبەرز دەکاتەوە تا لە چاکە و چاکەکاریدا دەیانکا بە سەرکردە و پێشەوە خەڵکی شوێن پێکانیان هەڵدەگرن و لاساییان دەکەنەوە لە کردەوەکانیاندا و پرس و ڕایان پێدەکەن. فریشتەکان حەز لە هاوڕێتیان دەکەن و بە باڵەکانیاندا دەیان سڕن. هەموو وشک و تەڕێکیە و دنیایەش داوای لێبوردنیان بۆ دەکەن لای خوای گەورە، تەنانەت ماسی و ئەوەشی لە دەریادایە، هەروەها دڕندەکانی وشکانی و ئاژەڵ و زیندەوەرەکانی تریش. چونکە زانست ژیانەوەی دڵانە لە نەفامی، چرای ڕووناچی چاوانە لە تاریکیدا، بەندە دەگەێنێتە پلە و پایی چاکەکاران و بریسترین پلەکانی دنیا و دوا ڕۆژی پێدەبەخشێت. بیرکردنەوەش لە زانست بەرامبەر بە پاداشتی خێر و چاکەی ڕۆژەوە و خوێندنی دووبارەکردنەوەشی بەرامبەر بە پاداشتی شەو نوێژە. بەو زانستە پەیوەندی خزمەتی پتە دەکرێت و حەڵاڵ و حەرامی پێدەزانرێت. زانست پێشەوەی هەموو کردەوەیەکە و کردەوەش پاشکوێتی. خوای گەورە دەیبەخشێت بە بەختەوەران و بەدبەختانیشی لێ بێبەش دەکات. داواکارم لە خوای بەخشندا دڵەکانمان، کردەوەکانمان، گفتارمان، ئاکار و ڕەوشتمان بە پێی شەریعەتی بێوێنەکەی لێ بکات و گوناه و تاوانەکانمان لەسەرشان هەڵگرێ و بە بەهەشتی ڕازاوە و دڵڕفێن شادمان بکات. آمين. وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليه. والسلام عليكم ورحمة الله وبركاته. خوێنەری بەڕێز، ئەم کتێبە بە کۆتا هات. بسم الله الرحمن الرحيم. کتێبخانەی دەنجی ڕۆشنایی، بەرنامەی کاری تۆمارکردنی کتێب لە کتێبخانەی دەنجی ڕۆشنایی لە داهاتوودا. بە پشتیوانی پەروەردگار، کتێبخانەی دەنجی ڕۆشنایی لە داهاتوودا دەست دەکات بە تۆمارکردنی کتێبەکانی لەم بوارانەدا. بواری فکری کە تێیدا ململانەی فکری و چەمکەکانی فکر و هەڵسەنگاندنی فکری و بنچینە و بنەماکانی فکر و بەرهەم و بەرووبوومەکانی فکری ڕاستەقینە دەوروژێنێت. بواری پزیشکی کە لە پزیشک و پزیشکایەتی لە ئیسلام و پرسیار و وەرامی پزیشکی و چارەسەری لاشە و خۆپاراستن و فریاگوزاری سەرەتایی و لە چەندان بابەتی تر پێک هاتوون. بواری مێژووی، ئەمەش کۆمەڵێک بابەتی گرنگی وەک مێژووی ئیسلامی و ئەوڕۆپی و مێژووی سەراتاکان و کۆنەکان و مێژووی گۆڕانکاریەکان و ڕووداوە گرنگەکان و ڕاستکردنەوەی کۆمەڵێک هەڵە و گومانی مێژووی و شارستانی وڵاتان و چەندان بەرهەمی تر. بواری ژیاننامە، ژیاننامەی کەڵا پیاوانی مێژوو، ئەوانەی کە ڕێڕەوی مێژویان گۆڕی و ئەوانە وەرچەرخانی گرنگ لە ژیانیان ڕوویداوە و ئەوانشی کە بوونەتە هۆی زیندووکردنەوە و نوێکردنەوەی ئوممە و چەندان پاڵەوانی تری کۆن و نوێ. بواری زانستی کە ئەویش پێک دێ لە کۆمەڵێک بوار و تێژینەوەی ڕاست و دروست و باوەڕ پێکراو لە سەرجەم بوارە زانستیەکان وەک کیمیایی و فیزیایی و زیندەوەرزانی و چەندان بابەتی تر. بواری شارستانی کە باس لە شارستانی کۆن و نوێ دەکات و بەرهەم و بەرووبووم و داهێنانەکانی شارستانیەتی ئیسلامی و گرنگی و گواستنەوەیان دەکەین لە گشت بوارەکاندا. بواری دەرونی کە بەدواداچوون بۆ نەخۆشیە دەرونیەکان و پێناساندنی بەشەکانی دەروونزانی و هاوتا لەگەڵ قورئان و فەرموودە و بەیەکەوە گرێدانیان و دیاریکردنی چارەسەریشیان. بواری ڕۆمان و بەسەرهات و چیرۆ کە ئەمەش هەڵیان دەبژێرین کە لە ڕاستترین و باشترین ڕوودا و سەرچاوەیان گرتبێ دوور لە هەموو خەیاڵ و ئەفسانە و بابەتان ناڕاستیەکان. بواری زانیاری سەردەم، لێکۆڵینەوە لە بابەتە سەردەمیەکان و
باسی پێشکەوتن و تەکنەلۆژیا و ئامێرەکان و گۆڕانکاریە زانستیەکان و کۆمەڵێک بابەتی دانسقەی تر. بواری پەروەردەیی کە ئەمەش سەرجەم ئادابە کۆمەڵاتیەکان و پەروەردەکردنی کۆمەڵگە و پەروەردەکردنی منداڵان و پەروەردەکردنی گەنجان و پەروەردەکردنی ئافرەتان و ئامۆژگاری و بیرخستنەوە و ڕێنیشاندان و دەستگیری و ڕاستکردنەوە لە هەڵە و هاندان لەسەر چاکە و جوان مامەڵەکردن لەگەڵ دایک و باوک و دراوسێ و دەوروبەر و هەموو خەڵکی و چەندان بابەتی تر. بواری ئیمانی و بیر و باوەڕی وەکو بابەتەکانی یەکخواپەرستی و ئیعجازی زانستی و وەرامی گومانەکان و باسێکی کورتی هەموو ئاینە ئاسمانیەکان و پێناسەی سەرجەم تاقمەکان و بابەتەکانی شادکردنی ڕۆح و لە خزمەت قورئان و فەرمودە و نیشاندانی ڕێڕاست و دۆزینەوەی کۆمەڵێک حیکمەت. بواری هەمەجۆر کە ئەمەش لە کۆمەڵێک بابەتی دیبەیت و گفتوگۆ و فەلسەفە و کۆمەڵناسی و جوگرافی و ئافرەتان و ئابووری و پلە و پایەیان و ڕاستی زانستی و ڕاستکردنەوەی کۆمەڵێک هەڵە و بابەتی جیهانی ئاژەڵ و ڕووەک و ناودەریا و زەریاکان و چەندان بابەت و بواری تر لە خۆ دەگرێ. بواری ئافرەتان ئەم بوارەش تایبەتە بە ئافرەتان کاروباریان و ئەرکەکانیان لە ئیسلامدا و ئەرک و مافەکانیان لە کۆمەڵگەدا جێپەنجیان لە مێژوودا و گرنگی و ڕۆڵیان لە هەڵگرتنی پەیامی ئیسلامدا و پاراستنی مافەکانیان و دیاریکردنی ئەرکەکانیان و لادانی گومانەکان لە سەریاندا و گەڕانەوەی ڕێز و شکۆ بۆیان. تێبینی ئەم بابەت و بوارانە سەرجەمیان لە سەرچاوە ڕاستیەکان و بەو پەڕی بەرپرسیارەتیەوە لە چوارچێوەیەکی ڕاستی و لە باگڕاوەندێکی ئیسلامیدا هەڵدەبژێرین ئینشاء الله. لەگەڵ کتێبخانەی دەنجی ڕۆشنایی بەردەوام دەبن لەگەڵ تازەگەری و نوێگەری و پێشکەوتن و شارەزابوون لە سەرجەم بوارەکانی خوێندنەوە و گەیشتن بەڕاستی و بەردەوامبوون لەسەر ڕێگەی ڕاست و دنیاش بە فراوانی خۆی دەبینی و پێش و پاشی خۆت دەزانی و تای تەرازووی چاکەکانیشت قورس دەکەی و تەرازوێکی ژیریت بۆ دروست دەبێ. کتێبخانەی دەنجی و ڕۆشنایی یەکەمین کتێبخانەی دەنجی ئیسلامی بە زمانی شیرینی کوردی.